ئەسا لەسەر لایڤین بەڵێ ئەتوانی وڵا دیارە شارەکەراکەوە بەستی دروستکردنی فشارێک لەسەر جمهوری ئیسلامی ئێران بۆی کە ئاوی ڕووباری سیروانی کوچ لە ڕێگای چەند پرۆژەیەکەوە وامەش بۆتەوەی دروستکردنی مەترسی لەسەر مشکردنی ئاوی ڕووباری سیروان ئێمە بۆ لێرە ئەم چالاکیەمان ئەنجام داوە بە هیواین لایەنە پەیوەندیدارەکان بە ئاگای بێنەوە لەو مەترسەیە کە لەسەر ڕووباری سیروان هەیە و هەوڵی جددی بدەن لەگەڵ جمهوری ئیسلامی ئێرانە بەوەی کە بەو شێوەیە نابەرپرسانە ئاوی ڕووباری سیروان نەگرێت و لە پاڵەوەشە بیر لەوە بکەن و بۆ ئایندەی ئەم وڵاتە و بۆ ئایندەی ناوچەی گەرمیان کە چیتر بەرەو پشتی بە بیابانبوون نەڕوات پلانی تۆکمیان هەبێت لەوەی بتوانن بەنداو دروست بکەن و چەندین پرۆژە بۆ گلدانەوەی ئاو بۆ ئایندەی ئەم وڵاتە. دەست خۆش کاک عامر چالاکی مەدەنی بەڕێزنگار خان خاتوونیگار بەڕێز ناوی نیگار ئەمڕۆ ئێمە وڵاتی گەرمیان کەمپینێکمان ڕاگەیاندووە مەبەست و ئامانجی ئێمە لەم کەمپینەیە ئەوەیە کە ئەمانەوەی کە بزانین تا چەند شەقامان لەگەڵایە دەنگی ناڕەزایی شەقام بگوێزینەوە بۆ لایەنی پەیوەندیدار. دەست خۆش سڵاو کاتتان باش ئێمە وەکو چالاکوانانیم دەبەرە هەساین بە ڕاگاندنی کەمپینێک بە ناوی نابۆگرتنەوەی ئاوی سەرچاوە ئاویەکان لەلایەن وڵاتی ئێرانەوە بۆم دەبەرە چونکە پێمان وایە گرتنەوەی ئەو سەرچاوە ئاویانە زیان و لێکەوتەی خۆی هەیە دەبێتە هۆی لە ناوچوونی لەوان ئەخو دەبێتە هۆی بوونی زەرزیانێکی بۆم دەبەرە لایەنی مرۆیی و سروشتی شۆ چونکە لایەنی مرۆیەکەی پێما وایە ئەم ئاوە خەڵکانێکی زۆر سوودی لێ بیر ئیسفادەی لێکە لەلایەنی کوشت و کاڵەوە هەروەها لایەنی سروشتەکەی دەبێتە هۆی تێکدانی ژینگەی ناوچەکە بەهۆی وشوبوونەوەی سەوزایی هەروەها تێکدانی گرتنەوەی ئەو ئاوە دەبێتە هۆی لە ناوچوونی زیندە ئاویەکان بە تایبەتی سامانی باسی ئەمە وێرای لە ناوچوونی ئاژەڵە کێوێکات بە هەمان شێوە زەرری تریتیان لەلایەنی کۆمەڵاتیوە بۆیە ئێمە داواکاری لە حکوومەتی هەرێمی کوردستان بەگشتی و وەزارەتی کشت و کاڵ و سەرچاوە ئاویەکان بە تایبەتی هەڵوێستەیەکی بەجددی بکەن بۆی چارەسەرکردنی ئەم کێشە سوبارە زۆر سوپاس بۆ ئێوە و سوپاس بۆ هاوڕێیان. دەست خۆش ناوچێتە بۆین ئەو بۆ هەڵوێستێکە لە بەرامبەر گلدانەوەی ئاوی سیروان لایەن کۆماری ئیسلامی ئێران. من سڕیمەوە ئايات کەماڵی تۆ بەس بلوزەکەت چینە ستۆپ بۆ ئێران باوەگیان خۆش داینێ ئەم ئاوە بیکە نازانم کاکە هەڵی واسەخەیە و حەپە توشتانە Bye.